اللول بلول تەکامێ، زەرد و سووری شەمامێ. اللول بلول تەکامێ، زەرد و سووری شەمامێ. اللول بلول تەکامێ، زەرد و سووری شەمامێ. اللول بلول تەکامێ. ئەمڕۆ لەوانەی کوردی پیتێکی نوێ دەخوێنین، ئەویش پیتی وۆیە. پیتی وۆ شێوەی لە پیتێکی تر دەچوو کە پێشووتر خوێندومانە. با بزانم کێ دەتوانێت پێم بڵێ شێوەی لە کام پیتێکی تر دەچوو؟ ئۆزان؟ پیتی وۆ. قاوان دەگری قاوان. عەیشێ مامان لە خۆشناوان دەگری قاوان. بۆ نازداران بۆ دڵداران. بۆ نازداران بۆ دڵداران. بۆ منداڵان بۆ تاداران. ئێستا ئێمە لێرە کۆمەڵێک شتمان هەیە کە پیتی وۆی تێدایە. دۆ چ پیتێکی تێدا بوو؟ لاوی کامیان پیتی وۆ بوو؟ ئافەرین. ئێستا مەشکەکە دەژێنین و دەیکەین بە دۆ. هەم مەشکێ نە دۆی دەخۆی نە کەشکێ. هەم مەشکێ نە دۆی دەخۆی نە کەشکێ. کابانەی چاو بەلەکێ. کابانەی چاو بەلەکێ. کیژا بچکۆڵەی داکێ. کیژا بچکۆڵەی داکێ. هاتوچۆیتی لە حەوشێ. هاتوچۆیتی لە حەوشێ. پشتێندی بەدوا دەخشێ. پشتێندی بەدوا دەخشێ. ناوچەی زێڕی لە کەوشێ. ناوچەی زێڕی لە کەوشێ. هەم مەشکێ هەم مەشکێ نە دۆی دەخۆین نە کەشکێ. هەم مەشکێ هەم مەشکێ نە دۆی دەخۆین نە کەشکێ. کابانەی چاو بەلەکێ. کابانەی چاو بەلەکێ. کیژا بچکۆڵەی داکێ. کیژا بچکۆڵەی داکێ. شۆخ و شەنگی گەڕاکێ. شۆخ و شەنگی گەڕاکێ. وەکی مانگێ دەدرەوشێ. وەکی مانگێ دەدرەوشێ. کلیلە چاوان دەتکێ. کلیلە چاوان دەتکێ. هاتوچۆیتی لە حەوشێ.